بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وأصحابه ومن اهتدی بهداه اما بعد فصل باسی دیە ئەو خوێنەی دەکەوێتە سەر قاتیل. ئێمە دەرسی ڕابردوو باسمان کرد کە قەتلی شبه عمد و قەتلی خەتە دیەی تێدایە، کوشتنەوەی تێدا نییە و قاتلی بە قەسدیش بە عەمدیش ئەگەر میراتگرەکانی کوژراوەکە عەفوی بکەن نەیکوژنەوە دەتوانن خوێنی لێ وەربگرن. ئەم خوێنە چۆنە؟ لە پێشەوە دەبێت بزانین کە ئەوەی ئێستا ئێمە لێرە باسی دەکەین ئەوەیە کە شەرع دیاری کردووە. ئەگەریش بەبیرتان بێ لە باسی سوڵح گوتمان سوڵح دروستە لە هەرچی کە پەیوەندی بە پارەوە هەبێ. کەوابوو ئاساییە سوڵح کەن بڵێن کاکە کوڕەکەتان ناکوژینەوە بەڵام ئەوەندەی لێ وەردەگرین. با ئەو بڕەی بۆ خۆیان دیاری دەکەن لەوەی شەرع دیاری کردووە زیاتر یا کەمتر بێ. ئیشکال نییە بەڵام شەرع ئەوەلەن ئیبتیدائەن ئەمەی دیاری کردووە کەوابوو ئەگەر یەکێ لەوە زیاتری وەرگرت بۆ ئەوەی قاتیلەکە نەکوژێتەوە ئاساییە یا لەوە کەمتری وەرگرت ئاساییە و ئەو خوێنە کە وەردەگیرێ وەکو میراتی مردووەکە کوژراوەکە مامەڵەی لەگەڵ دەکرێ و بەسەر میراتگرەکانیدا دابەش دەکرێ. دەڵێ والدیة علی ضربین مغلظة ومخففة فالمغلظة مغلظة لە لە عەمد و لە شبه عەمددا هەیە ونیە لە عەمد و لە شبه عەمددا هەیە. خوێنی ئەستوور مئة من الإبل 100 وشترە ثلاثون حقة سێ وشتری مێی سێ ساڵی یعنی سێ ساڵی تەواو کردووە سێ ساڵ و هێندێکە 36 مانگ و هێندێکە با بڵێین و ثلاثون جذع 30 وشتری مێی چوار ساڵی و أربعون خلفة 40 وشتری ئاوس في بطونها أولادها کە کۆرپەکانیان لە سچیاندا هەڵگرتبێ. والمخففە، خوێنی سووک کە لە چدایە لە قەتلی خەتەدایە وانە مئة من الإبل هەر 100 وشترە بەڵام مواصفاتەکانیان خەفیفترە عشرون حقة ئەڵێن مخمسە مخمسە یعنی چی یعنی پێنج صنفە عشرون حقە، 20 وشتری مێی سێ ساڵی، و عشرون جذعە، 20 وشتری مێی چوار ساڵی، و عشرون بنت لبون، 20 وشتری مێی دوو ساڵی، و عشرون ابن لبون، 20 وشتری نێری نێر ابن لبون دوو ساڵی، و عشرون بنت مخاض، 20 وشتری مێی یەک ساڵی. فان عدمت الابل، ئەگەر وشتر هەر نەبوو یان ئاسان دەست نەدەکەوت، انتقل الی قیمتها، دەگوازرێتەوە بۆ قیمەتەکەی، نرخەکەی، ئەو 100 وشترە بە نرخ دەقرسێندرێ و نرخەکەی دەدرێ. ئەمە موعتەمەدی مەزهەبە، ئەمە قەولی جەدیدی شافیعیە ڕەحمەتی خوای لێ بێ. وقیل، لە قەولی قەدیمدا هاتووە، ينتقل الى الف دینار دەگوازینەوە بۆ 1000 مسقاڵ زێڕ کە وشتر دەست نەکەوت قیمەتی وشترەکان نا بەڵکو لە دەگوازینەوە بۆ 1000 دینار یعنی 1000 مسقاڵی زێڕ ئەو 12,000 درهم یا 12,000 درهم کە دەکات لە حاشیەکە لای ئێمە دەڵێ بە نزیکەی دەکاتە 37 کیلۆ و نیو زیو 37 کیلۆ و نیو لە زیو وإن غلظت طبعا بەڕێزان قولی معتەمەد چ بوو؟ قولی معتەمەد ئەوە بوو کە دەگوازینەوە بۆ نرخی 100 وشترەکە قەولی ضعیف ئەوەیە کە قەولی قەدیم با بڵێین دەگوازینەوە بۆ 1000 مسقاڵ زێڕ یان 12,000 درهم زیو. وإن غلظت ئەگەر دیەی خەتە دیەی قەتلی خەتە ئەستور بکرێ ئەستورکردنی دیە بەهۆی هەندێ هۆکارەوە ئێستا ئینشاڵا باسی دەکەین یعنی بەڕێزان. قەتلەکە قەتلی خەتەئە کەچی دیەی مغەلەظە وەردەگیرێ. لە ئەسڵدا بوایە مخەفەفە وەرگیرا بوایە وانیە؟ ئەوە لەبەر هێندی هۆکار. باش ئەگەر بە وەشتر وشتر وەربگیرێ ئاسانە. چۆن تەغلیظ دەکرێ؟ لە جیات ئەو پێنج جۆرە سێ جۆرەکەی سەرەوە وەردەگرین. کێشەی نییە وەنیە؟ دەڵێ ئەی ئەگەر بە وشتر وەرنەگیرا قەولی معتەمەد چییە؟ ئێ قیمەتی وشترەکان. قیمەتی وشترەکان. ئەی لەسەر غەیری معتەمەد؟ لەسەر ئەم قەولەی دووەمە کە معتەمەد نییە دەڵێ بەپێی ئەو قەولی دووەمە بێ وإن غلظت ئەگەر دیەی مخەفەفە ئەستوور بکرێ زید علیها الثلث یەک لەسەر سێی بۆ زیاد دەکرێ. لەو هەزار مسقاڵ زێڕە یا 12,000 دیرهەمە یەک لەسەر سێ زیاد دەکرێ. بەڵام ئەوە گوتمان موعتەمەد نییە، موعتەمەد نییە. دیەی موخەفەفە بە وشتر وەردەگیرێ. وشتر نەبوو قیمەتەکەی. تەغلیظ کرا پێنج جۆر وشترەکە وەرناگیرێ، سێ جۆر وشترەکەی سەرەوە وەردەگیرێ. ئەوان نەبوون قیمەتەکەیان. ئەها. طبعا دوو خاڵ هەیە دوو خاڵ یەکەمیان لێرەوە فێر دەبین تەفریع مانای ئیعتیماد نییە. یعنی چی تەفریع مانای ئیعتیماد نییە؟ یعنی ئەو کاتەی موئەلیف دوو قەول باس دەکا دێ دەڵێ بەپێی ئەم قەولەی دووەمەیان بێ ئاوا و ئاوا و ئاوا و ئاوا دەبێ مانای وانی ئەو تەرجیحی قەولی دووەم دەدا. زۆر جار فوقەها لەگەڵ قەولەک پێدا دەڕۆن دەڵێن ئەگەر بەپێی ئەو قەولە بێ ئاوا و ئاوا و ئاوا و ئاوا دەبێ ئەو قەولەشیان ئەو قەولەشیان بەلاوە موعتەمەد نییە وەکو ئێرەی ئەبوو شوجاع. ئەبو شوجاع دەڵێ وقیل دەگوازینەوە بۆ هەزار دیرهەم و بۆ بۆ هەزار مسقاڵ زێڕ و 12,000 دیرهەم جا ئەگەر بەپێی ئەوە بێ ئەگەر تەغلیظ بکرێ یەک لەسەر سێ هەڵدەدەینە سەر ئەو ژمارانە. بەلاشیەوە معتەمەد نییە بە قیل هێناویەتی. وازحە خاڵی یەکەم مەشایخ؟ ئا یعنی کەوابوو تەفریع کردن تەفریع کردنی دروستکردنی فەرع لەسەر ئەسڵێک مانای ئەوە نییە ئەو ئەسڵەن بەلاوە معتەمەدە. ئەو خاڵێکە. خاڵی دووەم حەتتا لەسەر ئەو قەولە زەعیفەش یەک لەسەر سێی ناخرێتە سەر. حەتتا لەسەر ئەو قەولە زەعیفەش چونکە ئەوانەی ئەو قەولە ئەو قەولەی دووەمیان بەدڵە ها خەریکە دەخەلنا فی العویص خەریکە مەسەلەکە تێکەڵ دەبێ ئەوە تا گلەیی نەکەن وە ئەوە نەنەکراوە شەرحە دوور و درێژتر بووە شتی وای تێ دەکەوێت دوور و درێژتر بێ. لەسەرەوە دوو قەولمان هەیە. جەماعەتێک دەڵێن ئەگەر وشتر نەبوو قیمەتەکەی. جەماعەتێک دەڵێن نەوەڵا یا هەزار مسقاڵ زێڕ یان یان 12,000 دیرهەم. باش گوتمان ئەمەیان معتەمەد بەس لێگەڕێ. ئەمانەی ئەو قەولەی دووەمیشیان هەڵبژاردووە لە ناو خۆیان دوو ڕەئین. باش ئەوە ئەگەر ئەی ئەگەر تەغلیظ کرا چی لێکەین؟ ئەو هەزار ئەو هەزار مسقاڵە هی مخەفەفەیە ئەگەر مغەلەظ بوو ئەو هەزار مسقاڵە چی بەسەر دێ؟ جەماعەتەک دەڵێن فەرقی بەینی دیەی مغەلەظە و مخەفەفە لە وشتردا عەدەد نییە، هەردووکیان سەد وشترە. وەنیە؟ وەنیە؟ بەس وەسفە. کە بۆ هەزار مسقاڵە من زیاد ناکەم. دەڵێم کە بە مسقاڵ درا مغەلەظە و مخەفەفە هەردووک هەزارن. جەماعەتیش دەڵێن نەخێر ئەو هەزارە ئەگەر موغەلەظە بوو یەک لەسەر سێی بۆ زیاد دەکرێ یا 12,000 درهەم. گوتمان لەسەرێ کامیان معتەمەدە؟ ئەوە کە قیمەتەکەی. بەڵام لەناو ئەم دوانە کامیان نزیکترە لە ئەسڵەکەوە؟ ئەوە کە دەڵێ تەغلیظ ناکرێ ئەگەر ئەگەر بە هەزار مسقاڵ درا تەغلیظ ناکرێ. ئێ ئێوە ئەوە لێگەڕێن. با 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 معتەمەدەکە مراجعە کەینەوە. با معتەمەدەکە مراجعە کەینەوە. معتەمەدەکە چییە؟ ئافەرین. معتەمەدەکە چییە؟ معتەمەدەکە چییە بەڕێزان؟ معتەمەدەکە ئەوەیە ئەگەر وشتر دەست نەکەوت قیمەتەکەی نرخەکەی. وتغلظ دیة الخطأ دیەی خەتەء، دیەی خەتەء لە ئەسڵدا چیە بەڕێزان؟ خوێنی قەتلی خەتەء مخەفەفێ، مخەفەفێ. دەڵێت تغلظ، تەغلیظ دەکرێ، دەبێ خوێنی ئەستوور بدا، فی ثلاثة مواضع، لە سێ حاڵەتدا. یەک اذا قتل فی الحرم لە حدودی حەڕەمی مەککەدا قەتلە خەتەئەکە بکا. هەڵە بکا یەکێ بکوژێ بە هەڵە لە حدودی حەڕەمی مەککە، مەدینە نا، یا بە ئیحڕامەوە نا لە دەرەوەی حدودی حەڕەم نا نا لە ناو حەڕەم جا لە ئیحڕامدا بێ یا لە غەیری ئیحڕام یەکێ بکوژێ بە خەتەء دەبێ دیەی مغەلەظە بدا لەبەر حورمەتی جێگاکە. او قتل فی الاشهر الحرم یا یەکێک لە چوار مانگە حەرامەکەدا کە بریتیە لە ذو القعدە، ذو الحجە، محرم، رجب. محرم، رجب. دە یەک لەم چوار مانگەدا قەتلە خەتاکە بکا لەبەر حورمەتی کاتەکە دەبێت دیەی مغلظە بدا. او قتل ذا رحم محرم یا چی؟ یا ذا رحمک خزمەک کە لە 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 با بڵێین لە نەسەبەوە لە باو باپیرانەوە خزمیەتی و خزمێکی ئەوەندە نزیکیەتی مەحرەمیەتی مەحرەمە یعنی دایکی خۆی بە هەڵە بکوژێ مەسەلەن برا بە هەڵە بکوژێ مام بە هەڵە بکوژێ خوشک بە هەڵە بکوژێ ئەوە هەر دەبێت دیەی مغلظە بدا دیەی مغلظە بدا. کەوابوو ئەگەر ئامۆزا بکوژێ نەخێر چونکە ئامۆزا محرم نییە. هەم گوتمان دەبێت لە بەرەبابەوە پشتی بێ یعنی نەک برای شیری بکوژێ مەسن برای شیری خۆ مەحرەمە وەنیە بەڵام چ نییە بەڕێزان لە بەرەبابەوە خزم نییە یان مەسەن خەسووی بکوژێ بۆ نمونە خۆ خەسوو مەحرەمە وەنیە بەڵام لە لای موساهەرەوە بەهۆی ژن و ژنخوازیەوە بووەتە خزم نەک لە لای بەرەبابەوە با بڵێین. ودية المرأة على النصف من دية الرجل خوێنی ئافرەت نیوەی خوێنی پیاوە. بەڕێزان ئەمە مانای ئەوە نییە ڕوحی ئافرەت نیوەی ڕوحی پیاوە. مانای ئەوەش نییە مرۆڤبوونی ئافرەت نیوەی مرۆڤبوونی پیاو. لەبەرئەوەی هەردووکیان بە کوشتنی ئەوی دیکە دەکوژرێنەوە. وإنما دیە تەعویزی مادیە، تەعویزی قەرەبووی لایەنە دارایی و ئیقتیسادیەکەیە، بەبێ گومانیش غیابی پیاو لە خانەوادە زیاتر کەلێن پەیدا دەکا. و دوایە ئەو شەرعەی ئێمە مەسافەیەکی بۆ تەسلیم بوون و ملکەچ بوونی فەرمانی خوا جل جلالە تێدایە. هەرکەس لەو تاقیکردنەوە دەرنەچێت لە تاقیکردنەوەی ئیمانی ڕاسخ و پتەو دەرنەچوو. ئینجا بە تەماشاکردنی ئەو جوزئیەتە ئیهمالکردنی هەندێ جوزئی دیکە زوڵمە، غەدرە، نەزانییە. ئێستا پیاو حەقی مادی پیاو لەو جانیبە زیاترە لە حەقی مادی ئافرەت باش تەماشای ئەوە ناکا ئافرەت هەندێک حەقی مادی هەیە پیاو نەک نیوەی ئەوەی نییە هەر نیەتی مەسەلەن مارەی پیاوتان بینیوە مارەی وەربگرێ نیەشتیوە پیاو مارەیەکەی لەسەرە سەن لەوێ بیدە ئافرەتیش مارەی وەردەگرێ دێ تۆ تەماشای ئەو گۆشەیە بکەی شەیتان هەڵدەخەڵێ تەماشای زوڵم لە پیاو کراوە سێر تەماشای ئەو جزئیەتەش بکەی دڵێ بە تەنیا کاکە دەڵێن غەدر لە ئافرەت دەکرێت بەڵام کە تەماشای هەموو شەرعی خوات کرد جل جلالە بە عەقڵێکی گەورە و دڵێکی سەلیم و ساغەوە نەک بۆگەن و کاریگەر بە شەرق و غەڕب بۆت دەدرێن بابەتەکە هەمووی لە جێگای خۆیەتی خوا جل جلالە حەکیمە ودية المرأة على النصف من دية الرجل کەوابوو گەر ئافرەتێکی بەڕێز تەماشای ئەوەی کرد توخوا با چاویش لەوە نەپۆشێ کە لە مارەی من ئەوە هەموو مارەییەکە بۆ جەنابیەتی ئەسڵەن بەس مارەی بکا بەس مارەی بکا دوای پێنج دەقە نەک نەیگوازێتەوە هەر دوای پێنج دەقە تەڵاقی بدا دەبێت نیوەی ئەو مارەییە بدا با تەماشای ئەوێش بکە ئەمە لە هەموو کتابی نیکاح قەسب بوو لەسەرمە کاکە بەس شتمان نەداوە نەفەقە و ئەوە نازانم ئەوە متعەی تەڵاق و ئەوە مارەیی و ودية المرأة على النصف من دية الرجل. الحمد للە شەرعی خوا جل جلالە شەرعی تەوازن و حەق و عەدل و حیکمەت. ودية اليهودي والنصراني ئێمە وتمان موسڵمان کافر بکوژێ ناکوژێتەوە بەڵام خوێنی دەکەوێتە سەر خوێنەکە چۆنە؟ دەڵێ خوێنی یەهودی جوولەکە والنصرانی و گاور با بڵێن دیان جا ذمی بن یا معاهد بن یا مستەئمەن بن، مستەئمەن، مستەئمەن چییە؟ موسڵمانێک ژن بێ یا پیاو ئەمانی داوەتێ، دوایش لە کتابی جیهاد تەفسیل دەیخوێنین ان شاء اللە. ئەمانە بکوژێ. خوێن خوێنەکەی ثلث دیة المسلم یەک لەسەر سێی خوێنی موسڵمانە یەعنی پیاویان یەک لەسەر سێی خوێنی پیاوی موسڵمانە ژنیان یەک لەسەر سێی خوێنی ژنی موسڵمانە. وأما المجوسی ئەما ئاگرپەرست یان هەر موشریکێکی دیکە ففیه ثلثا عشر دیة المسلم ئەو دەکات چەند؟ ثلثا عشر. ثلثا عشر. ئەو ژمارانە زۆر دەبینین بەڕێزان چونکە عشر یان یەک لەسەر 10 دوای ئەوەی دیکە دەبێت بە مرەکەبی بهێنرێ یعنی ناڵێن یەک لەسەر 11 و یەک لەسەر 12 نا ثلثان چەندە ثلثان؟ دوو لەسەر سێ ثلثان. ئەی عشر؟ یەک لەسەر 10. دوو لەسەر سێ جاران یەک لەسەر 10. دوو جاران یەک یعنی سەرە جاران سەرە ژێرە جاران ژێرە دەرسی بیرکاریە. دوو جاران یەک دوو لەسەر سێ جارانی 10 30. دوو لەسەر 30 کورتی کەینەوە دەکات چەند؟ یەک لەسەر 15. ڕێک یەک لەسەر پازدەی ثلثا عشری دیة المسلم یەک لەسەر پازدەی خوێنی موسڵمانە. لای من نووسراوە تەکمل و لای ئێوە چ نووسراوە تکمل و ئێ ها زەبت کراوە بەس زۆربە چۆنی زەبت دەکەن وە تکمل و یەنی تەواو دەکرێ دیەت النفس خوێنی گیان وەک ئەوەی کوشتبێتی لەم حاڵەتانەدا دیەت النفس یعنی خوێنێکی تەواو دەدرێ لەم حاڵەتانە فی قطع الیدین بڕینی هەردوو دەستی کابوو یەگەر یەک دەستی ببڕێ نیوەی خوێن 50 وشتر. بەمان شێوە گەر هەردوو دەستی لە کار بخا با نەشیان بڕێ. والرجلین هەردوو قاچیشی بە بڕینی هەردوو قاچی. کەوابوو ئەگەر هەردوو دەست و هەردوو قاچی لێکردەوە دوو خوێنی دەداتی، خوێنی دوو ئینسانی دەداتی. ئێ والأنف یەک شت هەیە لەبیر نەکەین بەڕێزان، ئێمە گوتمان تەڕەف بە تەڕەف دەبڕدرێتەوە نیە مەسەلەن دەست بە دەست قاچ بە قاچ بە مەرجێ بڕینەکە عەمد بێ ئاگامان لێ بێ وەکو چۆن کوشتنەوەی لە تۆڵە هەر لە قەتلی عەمددا هەیە وە نیە ئاواش بڕینەوەی ئەندام لە بری ئەندامێکی دیکە بەس لە حاڵەتی عەمددا هەیە بە ئەنقەست وازحە باشە والأنفی هەم لوتی ببڕێ یان وای لێ بکا بۆن نەکا هیچی دیکە بۆن نەکا خوێنی تەواوی تێدا هەیە والأذنین هەم هەردوو گوێی ببڕێ خوێنی تەواوی تێدا هەیە یەک گوێ نیو خوێن والعینین هەردوو چاوی دەرکا یا کوێریان بکا خوێنی تەواوی هەیە بەڵێ یەک دانیان نیوە خوێن والجفون الأربعة هەر چوار پێڵوشی هەر چوار پێڵوی چاوی لێکاتەوە پێڵوو، پێڵووی چاو، ئەو چەرمەی کە دادەخرێ چاو دادەخرێ با بڵێین. ئەوە ئەگەر هەر چواریان لاببا خوێنی تەواو دەبێ بدە. یەکیان لاببا یەک لەسەر چواری خوێنێک، دویان لاببا نیوە خوێنێک. واللسان هەم زمانی ببڕێ بۆ نمونە خوێنی تەواو دەدا. والشفتین هەردوو لێوی ببڕێ خوێنی تەواو دەدا. ئەگەر یەکیانی بڕی نیوە خوێن. هەم وەکو باسمان کرد وذهاب الکلام وا بکا نەتوانێ قسە بکا با زمانیشی نەبڕی بێ هەر خوێنی تەواو دەدا. وذهاب البصر کوێری بکا با چاویشی دەرنەهێنێ خوێنی تەواو دەدا. وذهاب السمع کەڕی بکا نەبیستێ با گوێشی نەبڕێ مەسەلەن خوێنی تەواو دەدا. وذهاب الشم وا لێ بکا بۆن نەکا با لوتیشی نەبڕێ خوێنی تەواو دەدا. وذهاب العقل شێتی بکا عەقڵی لە دەست بدا بەمان شێوە نەهێشتنی تامیش و نەهێشتنی دەنگیش. بەڵام ئەگەر ئەو قووەتانەی پاش ماوەیە بۆ گەڕایەوە دەبێت خوێنەکە بگێڕنەوە. یعنی کەڕ بوو کوێر بوو کوێر بوو هەفتەیە دوای هەفتەیە چاوی وردە وردە دەیبینی چاک بوویەوە چاوی دەبێت خوێنەکە بگێڕدرێتەوە بیاندەنەوە چونکە چاوی چاک بوویەوە. والذکر بە هەمان شێوە ئەگەر ئەندامی نێرینەی ببڕێ خوێنی تەواوی دەداتێ. والأنثیین ئەگەر دوو ئەندامەکەی پیاو با بڵێین دەرکا. خوێنی تەواوی دەداتێ. طبعا با با منداڵ یا پیریش بێ مەسەلەن هەر دەبێ خوێنی تەواوی بداتێ. ئینجا هەر کەس کچێنی کچێک لا ببا، کچێنی کچێ لا ببا تۆڵەی دەبێ بداتێ. خوێنی تەواو نییە بە حکوومەت دیاری دەکرێ، ئێستا دەزانین حکوومەت چییە ان شاء اللە. بەڵام ئەگەر بە ئیغتیساب بە زۆر زینای لەگەڵ بکا جگە لە تۆڵە دەبێ مارەیی هاووێنەشی بداتێ. وەکو باسمان کرد لە نیکاح باسمان کرد. دەڵێ وفی الموضحة ئەو برینەش کە ئێسکی بەدەرخستووە والسن یەک ددان شکاندنی یەک ددان خمس من الإبل پێنج وشتر هەیە پێنج وشتر یەک ددان پێنج وشتر برینی موضحە پێنج وشتر طبعا دوو ددان دە وشتر سێ ددان وهكذا وفي كل عضو لا منفعة فيه لە لێکردنەوەی هەر ئەندامێک کە سوودی نییە. سوودی نییە یەعنی چی؟ یەعنی شەلەلە یا ددانی زیادەیە یان پەنجەی زیادەیە مەسەلەن حکوومەت حکوومەت هەیە. حکوومەت چییە؟ حکوومەت ئەوەیە کە بە کورتی ئەو ئینسانە وا حساب دەکەین کۆیلەیە بەو عەیبە چەند لە نرخی کەمی دەکرد. یەک لەسەر دە یەک لەسەر دەی خوێنی دەداتێ بەو عەیبە یەک لەسەر پێنجی نرخی کەمی دەکرد یەک لەسەر پێنجی خوێنی دەداتێ وهكذا واضحە ئەوە برایان ودية العبد قيمته خوێنی عەبد جا هەرچۆن بیکوژێ بە عەمد بیکوژێ بە خەتا عەبدێک بکوژێ قیمته قیمەتی عەبدەکە کۆیلەکە قیمەتی چەند بوو ئەوەندە دەداتە گەورەکەی. ودیە الجنین الحر خوێنی کۆیلەیەکی عفوا کۆرپە کۆرپە جەنین کۆرپە منداڵی ناوسک الحر کە ئازاد بێ جا دایکی بترسێنێ یا دەرمانی دەرخوارد یا لە داکی بدا و کۆرپەکە لەبار بچێ. غرة غرة یعنی نفس نفسی عبد ئەو ئەمەتین عبد یعنی کۆیلەی نێر ئەمە کۆیلەی مێ یعنی کۆیلەیەکی نێر یا کۆیلەیەکی مێ لە تۆڵەی لە باربردنی کۆرپەیەکی ئازاد دەدرێ وەزحە؟ مەرجە دەم خۆش. لە حوکمەکەش وتت نرخی عەبدێک دێتە خوارێ بە ئەندازەی نرخەکەی ئەویش ئێستا عەبد نییە. تەماشاکە دەڵێن ئەوەلەن شت دەبێ ئەو عەبدە نرخی بگاتە یەک لەسەر بیستی خوێن کە پێنج وشترە. وازحە؟ ئەگەر عەبد نەبوو یەک لەسەر بیستی خوێن دەدرێ یعنی پێنج وشتر یعنی پێنج وشتر کێشەمان نییە؟ گوتت وا حیساب دەکەین کە کۆیلەیەکە بەو عەیبەی چەند لێ کەم دەکات ئێستا مە نازانین نرخی کۆیلەی چەندە. با ڕەنگە بتوانین تەقدیری کەین توانین تەقدیری کەین والله أعلم والله أعلم هەروا دەزانم کە تەقدیر دەکرێ والله أعلم باش دەڵێ ودية الجنين الرقيق خوێنی کۆرپەیەکی کۆیلە، عشر قیمە امه، یەک لەسەر دەی یەک لەسەر دەی قیمەتی دایکێتی، یەک لەسەر دەی قیمەتی دایکێتی، خوێنی کۆرپەی کۆیلە یەک لەسەر دەی خوێنی دایکێتی، دایکیشی وا حیساب دەکرێت کە بێ عەیب و کەموکوڕییە، ئنجا نرخەکەی بۆ دانرێ ئنجا لەباربردنی کۆیلە لەباربردنی کۆرپە لە هەموو تەمەنێکدا حەڕامە لە هەموو تەمەنێکدا حەڕامە بەڵام ئەگەر وێنەی نهێنی نەکێشراوێ مەبەستی لە وێنەی نهێنی ئەوەیە کە ئەهلی خیبرە ئەوانەی منداڵ زۆر دەبینن لە پزیشکی مەسەلەن ژنان و منداڵ بوون یان مامان. بزانن ئەم گۆشتە ئەوە شکڵی مرۆڤی وەرگرتوو کە بڵێن وێنەی نهێنی وەرگرتبی مەبەستیان لەوەیە یعنی بەلای ئەوانەوەی کە شارەزایان هەیە تەواو بزان ئەمە دەبێتە مرۆڤ ئەمە پێش ئەوە خوێنی تێدا نییە. کۆرپە پێش ئەوە لەبار ببرێ خوێن ناکەوێتە سەر دایک یا غەیریەوە، بەڵام هەر حەرامە لە هەموو مەرحەلەیەکیدا. ئەوە قەولی مەزهەبی ئێمەیە. بەڵام کە ئەو مەرحەلەی تێپەڕاند جگە لە حەرامیەکە خوێنیشی تێدایە، خوێنیشی تێدایە. کە خوێنی کۆرپەی ئازاد چییە؟ عەبدێکە یان ئەمەیەکە ئەگەر نەبوو پێنج وشتر نەبوو وشتر قیمەتەکەی تا خودی داکەکەی دەکەی؟ چێ لەباری برد؟ داکی با بڵێن بەخۆی. تا دەبێ خوێن بداتە میراتگرەکانی. خوێن دەبێ بداتە میراتگرەکانی. بەڵێ. بەڵێ. باش. کۆتا فەصل لە کیتابی جینایات القەسامە. سوێند خواردن لەسەر ئەوەی فڵانە کەس فڵانە کەسی کوشتووە. بۆمان تەعریف دەکات دەڵێ وإذا اقترن بدعوى الدم لوث. دەعوای دەم هەیە. شکایەت کراوە جەنابی قازی ئێمە کەسوکاری ئەو کوژراوەین پێمان وایە فڵانی کوڕی فڵان دیاری دەکات کە کێیە بە عەمدی کوشتویەتی. ئەو قەناعەتی ئێمەیە. ئەها جۆری قاتیل جۆری کوشتنەکەش دیاری دەکات. قاتیلەکە و جۆری کوشتنەکە. ئەوە دەعوای دەم هەیە هاتوون شکایەتیان کردووە دەعوایان تۆمار کردووە. لەوثەکیش هەیە، لەوث یانی شوبهەک، گومانەک، قەرینەک کە یقع به فی النفس وا دەخاتە نەفس و دڵەوە صدق المدعی کە وەڵاهی پێ دەچێ شکاتکەرەکان ڕاست بکەن، مدعی ڕاست بکا. یەعنی چۆن؟ یەعنی یەک شایەت هەیە. کوشتن بە چەند شایەت دەچەسپێ؟ بە دوو شایەت دەچەسپێ. یەک شایەت هەیە. یان خەڵک وا دەڵێن، وتی وتیی زۆر لە ناو خەڵک بڵاو بۆتەوە. یان مەسەلەن لاشەی کوژراوەکە لە بەردەم ماڵی دوژمنەکەی کەوتووە. لەوێ دەدۆزرێتەوە لاشەکەی. ئەوانە هەموو قەرینەن، لەوثن. شکایەتیش بکەن بڵێن فڵان کوشتویەتی، شتێکی لەو جۆرەش هەبێ، ئێ کاتە چ ڕووتدا؟ حلف المدعی خمسین یمینا، مدعی شکاتکەرەکان یانی میراتگرەکانی کوژراوەکە 50 سوێند دەخۆن. چۆن ئەو سوێندە 50 سوێندانیان بەسەر دابەش دەکەین؟ وەکو میراتەکەیان. فڵان نیوە دەبا، یعنی نیوەی سوێندەکانیش کە 25 سوێندە دەیخوا. کە فڵانی کوڕی فڵان بە عەمدی فڵانمانی کوشتووە. بەوە کە ئەوەیان کرد چی؟ واستحق الدیە. شایەن دەبن کە بەوە دیەیان بدرێتێ. دیە دەکەوێتە سەر ئەو کەسەی دەڵێن کوشتوویەتی. بەڕێزان قیساس نا، قیساس بە قەسامە ناچەسپێ. 50 سوێند بخۆن ناکوژرێتەوە. کوشتنەوە بەس بە دوو شت دەچەسپێ. کوشتنەوە بە دوو شایەت، دوو شایەتی پیاو، دوو شایەتی پیاو لەگەڵ ئیقراری قاتیل، خۆی بڵێ من بە عەمدی کوشتم، بەس بەم دووانە. بەڵام خوێن بە چوار شت سابت دەبێ، دەکەوێتە سەر ئینسانێک، شایەتی دوو پیاو، پیاوەک و دوو ئافرەت، عەفوەن شایەتی دوو پیاو، ئیقراری قاتیل، ئەو دووە لەسەرێشە بوو با بڵێن، پیاوێک و دوو ئافرەت و قەسامەش. بەم چوارە خوێن دەکەوێتە سەر ئینسان. تەواوە؟ دەڵێ وإن لم يكن هناك لوث، لوث نەبوو، هیچ بەڵگەیە نییە، هیچ قەرینەیە نییە، نیشانەی نییە کە ڕاست دەکەن، بەس هاتوون لە مەحکەمە دەڵێن قوربان ئەمە میراتگرەکانی فڵان کەس پێمان وایە فڵانی کوڕی فڵان کوڕەکەمانی کوشتووە بۆ نمونە. لە پاڵ ئەو دەعوایە، لە پاڵ ئەو شکایەتەیان هیچ لەو نیشانانە نییە کە باسمان کرد. ئەو کاتە فالیمین علی المدعی علیه، سوێندەکە لەسەر مدعی علیه، لەسەر شکات لێکراوەکەیە کە نەمکوشتووە. ئەتۆ سوێند بخۆ نەمکوشتووە. سوێندی خوارد لێی دەردەچێ و نە کوشتنەوەی دەکەوێتە سەر، نە خوێنی دەکەوێتە سەر. ئەگەر ڕەتی کردەوە سوێند بخوا. تەبعەن گومان زیاد دەکا. سوێند بخۆ کاکە گەرنا خراپت بەسەر دێ. ئێ گەر ئەتوو نەتکوشتووە دە سوێند بخۆ. ئەگەر نەیکوشت ئەگەر نەیکوشت نەک نەیکوشت ئەگەر سوێند ئەگەر سوێندەکەی نەخۆکەی نەخوارد حاکمەکە سوێندەکە لەو وەردەگرێتەوە و دەیداتە شکایەتکارەکان. 50 سوێند دەخۆن ئەگەر گوتیشیان بە عەمد کوشتویەتی دەتوانن بیکوژنەوە. چاوتان لێیە؟ دەتوانن چی؟ بیکوژنەوە. دەشتوانن عەفوی کەن و خوێنی لێ وەربگرن. یان ئەگەر وتیان نەوەڵا قەتلەکەی خەتەء بووە مەسەلەن هەر خوێنی لێ وەردەگرن. کۆتا شت سەرەڕای سەرەڕای خوێن سەرەڕای خوێندان خوێن حەقی خۆی و کەسوکاری کوشتنەکەیە کوژراوەکەیە وعلى قاتل النفس المحرمة كفارة قاتلی نەفسەک کە حەرامە بکوژرێ بکوژی نەفسەک کە حەرامە بکوژرێ کەفارە چی لەسەرە نێوان خۆی و خوا جا ئەو قاتلە با منداڵ و شێتیش بێ با منداڵ و شێتیش بێ جا با قەتلەکە بە قەستی بێ یان خەتەء بێ مەسەلەن چەند کەسیشی کوشتووە ئەوەندە کەفارەی لەسەرە. کەفارەکە چییە؟ عتق رقبة ئازادکردنی کۆیلەیەک ئەمە مواسەفاتەکانیەتی مؤمنة ئیماندار بێ و کۆیلەیە سەلیمة من العیوب المضرة سەلامەت بێ لەو عەیبانەی زیان لە ئیش و کاری دەدەن وەکو لە ظهاردا باسمان کرد فإن لم يجد توانای ئەوەی نەبوو فصيام شهرين متتابعين دوو مانگ بەسەر یەکدا بە ڕۆژوو دەبێ یانی ڕێک هەمان تەفاسیل کە لە ظیهار باسمان کرد هەر ئەوەیە کە لێرە ناندانی 60 هەژاری تێدا نییە. بەمە لله الحمد والمنە کتابی جنایات تەواو دەبێ. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.